بەناوی خوای گەورەو میرەبان. وشەی نان لە پەندی پیران و فەرموودەی ژیران. لە هەر شوێنێکا کە نان دانرا شەرمی پێ ناوێ تێر بخۆ برا. نان بە مەزەنەی کات و ڕۆژ ئەخوا هەرچی سوودی بێ بەرەو ڕووی ئەڕوا. کاتێ نانت بوو برادەر فرە کە نانت نەما بمری چاکترە. نان بدە بە سەگ لەبەر خاوەنی تاکو ئەو نانە بێ بە پاوەنی. نان بدە بە سەگ نەک بە پێنەزان سەگ بەوەفایە و پێنەزان نەزان. نان بدەن بە سەگ لێتان ناوەڕن چاکە و پیاوەتی لابەری شەڕن. نان بدەی بە سەگ پاست بۆ ئەکا چاوەدێرێکی خاست بۆ ئەکا. نان کەی بە دەمیەوە دەستت ئەگەزێ سپڵە ناناسێ ڕیشە و ڕەگەزێ سەفەرێ خۆشە پڕ لە بەرەکەت نان ببە بۆ خۆت جۆ بۆ کەرەکەت. نان بۆ دۆڵەیە و کۆش بۆ ڕۆڵەیە ئیشی ڕاست بە بێ خورتە و بۆڵەیە هەر کەس بۆ ئیش و کارێ حەسابە نان بۆ نانەوا و گۆشت بۆ قەسابە. نانێ بە دەستی نانەوا بکرێ قەی ناکا ئەگەر نیوەشی ببرێ نانی خەڵکت خوارد جۆرێ قەرزاری هەر ئەیدەیتەوە چونکە ناچاری. نانخۆر و جێگر مرۆی بێ کەڵکە لە ژیانیدا سەرباری خەڵکە بەوانە ئەڵێن نانخۆر و جێگر لە خواردن بەولا نایکەن کارێ تر. لە ناو گەلاندا بەوەی بێ خێرە ئەڵێن نانخۆر و جێوهەڵپەسێرە. بێ سیفەت یانی سفرەدڕ مەبە لە ئاستی چاکە گێژ و وڕ مەبە. نان بووە بە سوار ئەویش وەک پیادە هەرگیز پێی ناگا هەر ڕەنج بە بادە. نان زۆر فەقیرە هەموو کەس ئەیخوا گەر تەمەڵ بیخوا حەرامە بەخوا. نانت گیرا ئاو ئاوت گیرا جاو پێش کڕینی جاو ئامادە کە ناو. لەبەر نەبوونی پیلان ئەنوێنێ نان لە بەردەمی سەگان ئەفڕێنێ. نان پەیدا دەبێ لە زەوینی وەرد، دارایی و ماڵیش بۆ لێزان و مەرد. نان داوا بکە لە کەسێ پیاو بێ، باوکی ناندەر و دەستی بڵاو بێ. سفرە دامەخە بۆ پیاوی تەرەس، حەیات ناهێڵێ بۆ هەوا و هەوەس. نان نانی گەنمە و دین دین محەممەد، هەردوو بە زیاد بێ ئەوەڵ تا ئەبەد. کاکی دەسەوسان لە عومری باوکی نانی نەگەشتووە هێشتا بە ناوکی. لە تۆ نان و ئاو لە من بانگ و قاو ناوت دەر ئەخەم وەک تیشکی هەتاو. پیاوەتی و ئیمان ها بە نانەوە نانت دا ئەمری بە ئیمانەوە. سفرە ڕامەخە لە بۆ نان و پیاز. نایەوێ کاری بچوک فیز و ناز نان و دۆ بڕە ناشکوری کەرە کردەوە و ڕەنجی پاک بێ سەمەرە سکم ئەناڵێ بۆ نان و دۆیە پێم ئەڵێن کەباب قابیلی تۆیە نان و نمەکیان خواردووە لا یەک ئاگان لە سڕ و چاکی و خەتای یەک نان بە ناوچاو و شانس و تەوێڵە کەی بە قیافە و شان و سمێڵە. نان پینە ئەکا ڕژد و چەکلە، چەکل باوەڕی بە یەزدان شلە، نان خۆشەویستە نەک بە وێنەی شوان، لە باوەشیدا ئەیانگوشێ جوان. نانت پێ نەبێ سەگ نایەن لە دوات، دێن لە دوای ناندار بۆ هەر کوێ بڕوات. پیاو نان و نمەک بخوا لە شوێنێ، دۆڵە و نمەکدان هەرگیز ناشکێنێ. کاتێ نانت دا ناوت دیارە، ئەوەی نانکوێرە ڕەنج بە خەسارە. نان گەنمین نەبوو گەنمین بێ خوڵکت، میوان چی داوە لە پەشم و کوڵکت. نانکەر تەواو بوو ڕۆیی لە تەنوور، سەگەل بە پەلە خۆیان کێشا ژوور. نانم گیرساوە بە دڕک و داڵۆ، بە ئازار نەبێ نایەتە ماڵۆ. نانی باوکی خۆی نە زۆر و نە کەم، بە هیچ شێوەیەک نەیناوەتە دەم. نانی بێ خوێیە و قسەی دەمی سوێر، بە کەسی ئەڵێن نان کوێر و بێ خێر. لەبەر هەژاری و کزی و داماوی، یارۆ نەگەیوە نانی بە ئاوی. لەو بەند و داوە نەجاتی نابێ، یا مەگەر نانی بە خاسێ دابێ. نانی پاڵەوان بخۆی لە هەر کوێ. ئەبێ زۆرانیش بگری دەست بەجێ. نانی تۆ نییە سەری تێ مەکە بە تۆ ناکەوێ و قسەی لێ مەکە. بە دۆوە ئەخوات کولێرە جۆی کۆن. پەنجەی ئەلێسێ وەک هەنگوین و ڕۆن. سمێڵ چەورەکە لە دوای نانی جۆ، بۆ فیز و هەوا و خەڵەتانی تۆ. نانەکەی جۆیە و پێخۆری دۆیە، هیچێ شک نابا و هەژاری هۆیە. نانی ڕژد و خوار سا بە هەر جۆرێ، لێت نایەتە دەر بە هیچ دکتۆرێ. نانی خۆت بێنە و کوزەڵەی کانی، ساز بکە بۆ خۆت سفرەی میوانی. یارۆ نانی خۆی بەسۆتە پشتی، ئیتر بێ خەمە و خەیاڵ لە گشتی. لە ئاردی هەل و ئاوی ئەقڵ و هۆش، نانی ژین شێلرا بۆ من و بۆ تۆش. لە سفرە و خوانێ ئاو و نان ئەخۆی، سوپاسی بکە و چاک بڕوانە بۆی. نانی کەوتۆتە دیزەی ڕۆنەوە، زۆر شادمانە هەر بەو بۆنەوە. نان گەنم سکی پێڵایی ئەوێ، خۆی لێ ئەگۆڕێت کاتێ سەرکەوێ. نانی گەورەت خوارد باس بکە چاکەی، بیرێ کەرەوە نەزانی تا کەی. هەر کەسێ بخوا نانێکی نامەرد، سک ئەبێتە بەرد لێ ئەبێتە دەرد. نانی نانیە و چەوت و چەوێڵە، ئەم ماڵ و ئەو ماڵ هەمیشە وێڵە. دێتە ژێر ددان نانی نەرم و ڕەق، یەکتر ئەبینن هەموو لە جێی حەق. نانی ڕۆم ئەخوا بە کەیف و بێ خەم، کەچی باج ئەدا بە سوپای عەجەم. نانی هارێتی گرت بە دەمەوە، بێگانە و خزمی کوشت بە خەمەوە. هێندە چەکل و دوور لە ئیحسانە، نانێک و گایەک لە لای یەکسانە. نانێک بنێرە بۆ مرۆی برسی، نەک بۆی بخوێنی ئایەتەل کورسی. نانی خواردووە ئا بەو ڕۆنەوە، لێی نابێتەوە هەر بەو بۆنەوە. ڕەش و کەچەڵ و هەڵپڕوزراوێ، قەوارەی ناژێ نانە سوتاوێ. تریتی ئەکەن بە نانە وردە، پلە و سامانی ژیان خۆکردە. نانەکەی خۆیشی نایە کۆشی ئەو، کەڵکی گرتووە لە بێهۆشی ئەو.